دوای هەشت ساڵ لە هاوکاریکردنی هێزەکانی پێشمەرگا بە چەک و ڕاهێنان و پارە هاوپەیمانی نێودەوڵەتی ئەمریکا ڕایگەیاند تا ئێستا بە بەهای 1 ملیارد دۆلار هاوکاری پێشمەرگی کردووە لە چارچێوەی ڕێککەوتنی 10 ساڵە لەگەڵ حکومەتی هەرێم و وەزارەتی پێشمەرگا هەرچەندە ئامانجی سەرەکی ئەمریکا و هاوپەیمانان لە هاوکاریکردنی ڕاستەوخۆی هێزەکانی پێشمەرگا دروستکردنی هێزێکی یەکگرتووی نیشتیمانی بووە بۆ هەرێمی کوردستان بەڵام لەم ئامانجەیدا شکستی هێنا و تا ئێستا هێزەکانی هەفتای سەربە یەکێتی و هەشتای سەربە پارتی وەک خۆیان ماون لە دەرەوەی وەزارەتی پێشمەرگا سەبارەت بە و لیوا هاوبەشانەی کە دروستکراون لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگا هەموو پۆست و پلە سەربازی و کارگێڕیەکانیان لەسەر بنەمای حیزبی دانراوە و تەنانەت هەیکەلی وەزارەتی پێشمەرگا لە وەزیرەوە تا پاسەوانی بەردەرگەی وەزارتەکە بەپێی ڕێککەوتن لە نێوان پارتی و یەکێتیدا دابەشکراوە لە دەرەوەی ئەو هێزانەش چەند یەکەیەکی چەکداری حیزبی هەیە کە بەرپرسەکانیان لەلایەن حیزبەوە دادەنرێن نەک حکومەت ژیان لە گاردن سیتی بەم سوانە